رسول الله صلى الله عليه وسلم لفرموديك كعرباض كري سارية جرته بمن سردا فرمي وعظنا رسول الله صلى الله عليه وسلم موعظة بليغة زرفت منها العيون ووجلت منها القلوب فقلنا يا رسول الله كأنها موعظة مودع فأوصنا عرباض كري سارية فرمي لا يا رسول الله بن صلى الله عليه وسلم ئامۆژگاریەکی کردین زۆر ڕەوان بێژانە زۆر جوان زۆر ورد هەموو بابەتەکانی دینی بۆ پوخت کردینەوە کورتی کردەوە بۆمان لەو ئامۆژگاریەیە فەرموویە ئێمە دینەکەتانە پەیڕەویکەن کاتێک کە بۆی ڕوونکردینەوە فەرمێ ئێمە دڵمانتیایە داخورپا و کرایەوە و موعیظەکەی وەرگرت بەهۆشیەوە چاوەکانمان فرمێسکی ڕشت ئەفەرمێ وتمان ئەی رسول الله صلى الله عليه وسلم ئەم ئامۆژگاریەت لە ئامۆژگاری کۆتاییت ئەچێ طبعا زانایانە فەرموون بەڵێ دوای چەند مانگێک دوا ئەو وتاری رسول الله صلى الله عليه وسلم وفاتی کرد جاوتمان مادام لە دوا ئامۆژگاریت ئەچێ و وەکو بڵێ بەجێمانە هێڵی ئامۆژگاری زیاترمان کرد چی بە خەیاڵتایە رسول الله صلى الله عليه وسلم چه ئامۆژگاریەکی کردبن لەو کاتەیە طبعا بێگومان مادام ئامۆژگاری کۆتاییە ئەبێ گرنگترین ئامۆژگاری بێ و ئەبێ حساسترین ئامۆژگاری بێ و ئەبێ لادان لەو ئامۆژگاریە تیاچوون بێ و دەستگرتن پێوەی ڕزگاربوون بێ هەبریتە لەم چەندێڕە فەرمووی إنه من يعش منكم بعد فسيرى اختلافا كثيرا ئاگاداری خۆتان بن هەر کەسێ لە ئێوە لە دوای منەوە بژی یعنی دوای وەفاتی ژیان بکە اختلافێکی زۆر ئەبینێ تەفرەقە ئەبینێ خەڵکانێکی زۆر خۆیان جیا ئەکەنەوە لە ڕێبازی ئێوەی هاوڵان چونکە بەوانی فەرموو منکم ئێوەی هاوڵان ئەگەر بژین خەڵکانێکی زۆر خۆیان لە ئێوە جیا ئەکەنەوە یعنی ئەو دینەی ئێوە پەیڕەویەکەن ئەوان پشتی تێ ئەکەن دینێکی کە پەیڕەوەکەن ئەوەی فەرموو ڕەسوڵ الله صلی الله علیه وسلم پێیان لەو ڕۆژەوە هەتا ئێستا خەڵکانێک جیا ئەبنەوە لەو سەحابانە لەو جەماعەیە لەو گروپی حەقە و ڕێچکە و ڕێباز بۆ خۆیان داهێن ئێستا باسییانەکەین بە تەسەلسول دەقی فەرموودەکەی ڕەسوڵ الله صلی الله علیه وسلم ڕووی داوە بۆیە سینی بۆ یانێ بۆ تەحقیق و بۆ نزیکیش کە ئەفەرمێ بێگومان ڕاستەو خۆ بە دوای منە ئەم اختلافە ڕۆیە ئەنجا دوا ئەو زۆریشە بێ رسول الله صلی الله علیه وسلم باسی چی کرد دەردەکە دەردی تەفرەقە و اختلاف کە ئەکەوێتە داومانەوە پاشان باسی دەرمانەکەشیەکە بەچی ڕزگار دەبێتەوە فعليكم بسنتي سنة خلفاء الراشدين المهديين من بعدي بەو ڕزگارتانە بێ دەست بگرن بە سنەتی رسول الله صلى الله عليه وسلم هیچ شتێکی کە ڕزگارە ناکە نە دکتۆران نە ماستەر نە شێخەکانە نە گروپەکە و نە حیزبەکە و نە جەماعەتەکە و هیچ شتێ ڕزگارە ناکە نە پارە و سەروەت و سامان نە دەسەڵات و پلەپایە هیچ شتێ ڕزگارە ناکە تەنیا یەک کەس ڕزگاریە بێ ئەو کەسەی دەستی گرتووە بە سنەتی رسول الله صلى الله عليه وسلم لەگەڵ کێ خۆی بەتەنیا نا جێنشینەکانن ئەوانەی کە ڕێنمونی کراون و ڕێنمونی کردن کە دوای خۆی ئەبوو بەکرە ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێ عومەری کوڕی خەتابە ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێ عوسمانی کوڕی عەفانە ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێ عەلی کوڕی ئەبوو تالیبە ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێ لای هەندێک لە زانایان لەبەرەوەی رسول الله خلافەتی دیاری کرد بە 30 ساڵ صلى الله عليه وسلم بە 6 مانگەکەی حەسەنەوە ئەبێ بە 30 ساڵ ئەویش داغڵە بێ ئەمە سنەتی خلفاء راشدین مهدیینە کە خۆی فەرمێ 30 ساڵە دوای من الخلافة بعدي 30 سنة تا 30 ساڵە ئێوە دەست بگرن بە سنەتی ئەمانەوە لەگەڵ سنەتی کێ رسول الله صلى الله عليه وسلم خۆی لەبەرەوەی سەحابە بەگشتی بەشدار بوون لە هەموو بڕیارەکانی خەلیفەکانە مەجلیسی شوڕایان بوون يعني إجماعي صحابة كي وريقتو يا كم كاس خدي خوي رسول الله صلى الله عليه وسلم وريقتو بأمر الله وشاورهم في الأمر
تۆ ئەبێ مشاوەرەیان بکەی لە ئەحکامە لە کاروبارەکانە. ئەنجا سەحابە خۆشیان لە ناو خۆیانە خەلیفەکان لەگەڵ عامی سەحابەیان مشاوەرەیان هەبووە و ئەمڕۆهم شوڕا بەینەهم. الله سبحانه وتعالى فەرمێ هیچ ئەحکامێ لە خۆیانەوە بەیان ناکەن ئللا بە شوڕا بەیان یەکەن. بۆیە وەکو ئەوە وایە ڕەسوڵ الله صلى الله عليه وسلم پێمان بڵێ دەست بگرن بە سنەتی ئەو خەلیفانەمەوە کە هەر هەمووی کۆدەنگی ئێوەی سەحابەشی لەگەڵە. کەواتە لادان لە قورئان لە سنەت لە ڕێبازی هاوڵانی ڕەسوڵ الله صلى الله عليه وسلم تەفرەقەیە وەتیاچوونە. ئەمڕۆ هەزاران ئیجماع بژمێرە و کەسێکی گومڕا لێ دووەرناگرێ. ئەمڕۆ دەیان قسەی ئەبوو بەکر و عومەر و عوثمان و عەلیان پێ بڵێ ڕەزا و ڕەحمەتی ئەڵڵایان لەبێ ئەو وەری ناگرێ ڕەتیەکاتەوە. قسەی کێ وەرەگرێ؟ شایاطینەکان کە لەسەر دەرگاکانی جەهەنەم دانیشتون و بانگیانەکەن بۆی وەڵامی ئەوانە داوەچێتە جەهەنەمەوە بەدەستیەوە ئەو لەگەڵیشیانە. وەیە فەرمێ عەضوا عەلەیها بالنەواجز. ئەم سونەتانە چۆن دەست پێوە بگرن؟ بە ددانەکانی دواوەتان بیگرن. ئەگەر شتێکە بەنە دەست مەتەشبیهە ڕەسوڵ الله صلی الله علیه وسلم بڵێن بەدەستە بیگرە بەدەستە بیگری بە ئاسانی ڕایەکێشن لە دەستە دەریێنە. بڵێن بە باوەشە بیگرە بە باوەشە بیگری ڕایەکێشن لە دەستە دەریێنە. بەڵام بیخەیتە ددانەکانە بیخەیتە دانەکانی پێشەوە ڕایکێشن هەر دەریە لەوە چ دانەکانیشی لەگەڵی بڕوە بەس یاد بە دانەکانی دوا هیچ دەری ناکە. یعنی ئەبێ زۆر تۆن دەست بگری بەم سنەتەوە بەم ڕێگایەوە ئەبێ بە توندی بیگری. ئەگەر بە شلی بیگری لێتە سەن لێتە فڕێن. وەکو زۆر کەس بە شلی گرتوێتی توند نەیگرتووە. توندگرتنی ئەزانن چییە؟ بریتیە لەوەی بەس ئەو قبوڵکەی غەیری ئەو هەمووی لە ژیان تا بکەیتە دەرەوە بەس دۆستایەتی ئەوانە بکەی کە لەسەر ئەو ڕێبازن ئەوەی لەسەر غەیری ئەو ڕێبازێ دۆستایەتی نەکەیت و بەری بێلی. ئەو توندگرتنیەتی کەوتێ دۆستایەتی ئەمانی ژەکەم و هی دژەکانیشی تیاچوی وەحدەوی بوون ناخوا لێرە حەڕەکی بوون ناخوا عوزر هێنانەوە بۆ کافر و مشریک و مبتەدیع و گومڕا ناخوا لێرانە. ئەم عوزرانە کە بۆی ئەهێنیتەوە و هەرڵی قەی ناکە و خەی ناکە و ئەم چاکەیەشی هەبوو ئەوەشی هەبوو ئەوەشی هەبوو ئەوەشی هەبوو ئەوە وات لێکات تۆ دەست لەوەی خۆت بەرڕێی ئەگەر لە هەمووشیانە بێ لە هەندێکیشیا بێ بچیتە سەرەوەی ئەو. بۆیە ڕەسوڵ الله صلی الله علیه وسلم وای فەرمووی ئەنجا فەرمووی وەئیاکم وەمەبتودع دوورکەونەوە لە هەر شتێک کە بۆتان داهێنرێ. ئەوەی داهێنرێ چییە؟ ئەوەیە کە پێچەوانەی سنەتەکەی ڕەسوڵ الله و خەلیفەکانیەتی هەمووی داهێنراوە. ئەنجا فەرمووی هەمووی گومڕاییە و هەمووشی لە ئاگری جەهەنەمە بەخۆی و بە خاوەنەکەیەوە. بۆیە زانایانمانە فەرموون دوو تاوان هەیە ئیلا ئەبێ سزاکەی بچێژی ئەگەر تەوبە نەکەیت و لەسەری بگەیتەوە بە ئەڵڵا. یەکیان شیرکە لێخۆشبوونی نییە، دووەمیان بیدعەیە لێخۆشبوونی نییە چونکە فەرمێ كل بدعة ضلالة وكل ضلالة في النار. هەمووی لە ئاگرایە بۆیە بێ دوور بیلێی بە هەموو شێوەیە.